زرەڤانی پشتیوانی دوو هەروەها هێزە ئەگینا شەڕی دەسەوێخە. ئەوە هاوەنێکە لە نزیک من کەوتۆتە خوارەوە، ئەوە هاوەنێکی هێزە عێراقیەکانە کە ئاراستەی شوێنەکەی منی کردووە لەو شوێنەی کە من لێوەستاوم. بەڵێ ئێرە ناوچەیەکە لە نزیک شاری کەرکوک، شەڕی قورسی هێزەکانی پێشمەرگەیە. دۆشکە و چەکە قورسەکانی پێشمەرگە و هێزەکانی زێرەڤانی بەڕووی دوژمن بە بەردەوامی تەقە دەکا، ڕێگری دەکەن لەوەی یەک بستێک لەو خاکە بێنە پێش، یاخود یەک بستێک لەو شوێنەی کە ئێستا لێیدا جێگیر بوونە بێنە پێشەوە. ئەوە شەڕ و بەرگری هێزەکانی زێرەڤانیە. دەمەوێت هەم ئێوەی بینەر و بیسەری تۆڕی میدیا ئێستا لێرانەدا لە نێو شەڕەکانن، ئەو هێزانەی کە وا لێرانە ئێستا بەرگریەکەن لە دژی هێزێک شەڕەکەن کە بەنیاز تا نزیک هەولێر، کە بەنیاز بوون تا نزیک هەولێر بێن و لەوێ پێگەی خۆیان قایم بکەن. بەڵام هێزەکانی پێشمەرگە ئەمڕۆ پێیان دەڵێت ئێرە دوا سنووری ئێوەیە، ئێرە دوا سنووری ئێمەیە و ئەو سنوورەی کە بۆی هاتوونا سنووری ئێوە نییە، دەبێ بچنەوە ئەو شوێنانەی کە بەر لە شەڕی داعش یاخود لەگەڵ هاتنی داعش بۆ چەکدارانی داعش بەجێتان هێشتبوو. بەڕێزان، هاشنی هاوەن لەلایەن هێزە عێراقیەکانەوە بۆ سنگەرەکانی پێشمەرگە هێمایە لەسەرەوەی کە زۆر دوورن، دەیانەوێت لە دوورەوە شەڕی هێزەکانی پێ ئەورێ باشم بۆ پێشمەرگە. ئێستا خەریکە. ئەوەتا سارێوان، ئەوەتا سارێوان هونەر، ئەوەتا سارێوان. ها؟ بەڵام کاتان باش. دوای شەڕێکی قورسی نێوان هێزەکانی پێشمەرگە و چەکدارانی حەشدی شەعبی کە ئەمڕۆ لە سێ خۆڵەوە هێرشیان کردبووە سەر سەنگەرەکانی پێشمەرگە لە نزیک شارەدێی پردێ، هێزەکانی پێشمەرگە شەڕێکی قورسیان کرد. ئەو چەکاری لە پشتی من دەبیندرێن چەکە بە هێزەکانی پێشمەرگە ئەمڕۆ تەواو زۆر بە هەموو هێزی خۆیانەوە بۆردومانی چەکدارانی حەشدی شەعبیان کردووە. زانیاری ورد هەیە لەسەر پاشەکشەی بەشێک لە هێزەکانی حەشدی شەعبی، زانیاری هەیە لەسەر سووتانی هەمەڕ و ئۆتۆمبێلە سەربازیەکانیانە. چەندین پێشمەرگەش پێشڕەوی کردووە لێرانە، پێشمەرگەی کە لێرانە بوونە، بە تایبەتی پێشمەرگانی پارتی ئازادی کوردستان پێشڕەویان کردووە لە قۆڵێکەوە بۆ ئەوەی هێرشکەنە سەر چەکدارانی حەشدی شەعبیەوە. لێرە هێزەکانی زێرەڤانی، هەروە هێزەکانی لیوای یەکەم، هەروە هێزەکانی پارتی ئازادی کوردستان هەمویان لە حاڵەتی ئامادە باشین. ماوەی 3 کاتژمێر زیاترە بە چەکی سوک و بۆردومانی چەکدارانی حەشدی شەعبی دەکەن. ئۆتۆمبیلەکانی حەشدی شەعبیە کە ئەستێ دەمەوێ هەندێ ئەوە دیمەنی ستانی دەبابەیەکی حەشدی شەعبیە. ئەگەر کامێرەمانم سامان هاوکارم بێ، سامان لەگەڵما بیت. بەڵێ بینەرانی بەڕێزی تۆڕی میدیای ڕووداو، ئەوە دوکەڵی سووتانی ئۆتۆمبیلەکانی حەشدی شەعبیە کە نزیک بوونەتەوە لە سەنگەرەکانی پێشمەرگە، هەروەها بە چەکی میلان، هەروەها بە چەکە قورسەکانی پێشمەرگە لێیان داوە، دووکەڵێکی ڕەشی لێبەرز دەبێتەوە، بەر لەوەی بگاتە سەنگەرەکانی پێشمەرگە تەقێندراوەتەوە. هێزەکانی پێشمەرگە ئێستا لە حاڵەتێکی یەکجار باشی بەرگری کردندان، توانیویانە هەموو چەکە قورسەکانیان بخەنە گەر لێرانە بۆ پاراستنی شاری هەولێر یاخود بۆ تێکشکاندنی ئەو هێزی حەشدی شەعبی کە بە نیازە خۆی لە سەنگەرەکانی پێشمەرگە نزیک بکاتەوە. زیاتر ئێستا ئاراستەی شەڕی حەشدی شەعبی هاوێشتنی هاوەنە یاخود هێزەکانی پێشمەرگەیە بە هاوەن، ئەوەش تاوەکو ئێستا کاریگەریەکی ئەوتۆی نەبووە. سەنگەری بدەن على اساس ئامادەکاری دەکەن. ئابێ دوورابێ. تاسو. هتقفل. بله ولا اسمه. ما دبیم درو. والله هیچ نییە، بەس هاونەکەیە، هیچ لە گۆرە نیە، بەخوای زەبانێن غیرەتیان نیە بەخوا. ئارۆ لە سەمە لە ئاخری پردێ. ئەوە بکەن بەس لە ساسما دیتە ساسمە وەک نەمکەس هیچ نییە مەترسە. هیچ نییە بەخوا. نا، وەڵا، گێم نەکەین. دیتە ساسما ئەوە هەمر ئەوە چییە دەسۆتێ؟ ئەوە هەمەرە. ئەوە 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 تەسویر کە. ئەوە تەسویر مەکە. وەرناولە وەرناولە.